من ای خوای بخشنده و مهربان سلاوتان لێبێ بە ڕێزان و خۆشەویستان لە کۆرسی فێربوونی زمانی جاڤە نەوانەی نوێمدا لە پەیجی کورد تەکنۆلۆجی هاتینە خزمەت ئێوەی خۆشەویست. لەم وانەیەشدا باس لە زمانی جاڤە دەکەین. پرۆژەی ئەمجارەماندا دروستکردنی حاسیبەیە. چۆن بتوانین حاسیبەیەکی پێشکەوتوو دروست بکەین لە ڕێگەی GUI؟ ئەگەر ئێمە بچینە سەر لاپتۆپەکانمان، بنووسین کاکولەیتۆر، ڕاستەوخۆ حاسیبەیەکمان پێ پیشانەداتە. ئەم حاسیبە پێشکەوتووەی کە لە گشت لاپتۆپێک هەیە لە ڕێگەی زمانی جاڤاوە دەتوانین دروستی بکەین. لێرەدا تێکست فیلدێکمان هەیە کە ژمارەکان تۆمارەکات، پاشان ئەم ژمارانەش لە ڕێگەی بەتنەوە دروست کراوە. ئەمانە دەستکاری کراوە لە ڕێگەی بەتنەوە. هەر ژمارێکدا بگرم ڕاستەوخۆ نەناو تێکست فیلدەکەم تۆمارەکە، پاشان کۆی ئەکەمەوە ڕاستەوخۆ وەڵامەکەم پێ پیشانەدات. ئەگەر بتوانم سیدا بگرم هەموو نووسراوێک پاک ئەکاتەوە. ئەمن چۆن بتوانم ئەم کاکولەیتەرەی دروست بکەم، واتە ئەم حاسیبەیە دروست بکەم؟ سەرەتا من پێش ئەوەی کە حاسیبەکە دروست بکەم چەند زانیاریەک لەگەر لەناو پرۆپەرتیشیتدا دەستکاری ئەکەم کە شێوازی حاسیبەکەی کە لەسەر ویندۆس هەیە پیشان بدرێت. یەکێک لەمانە تایتڵە. لێرەدا تایتڵەکەمان کە کردووە بە کاکولەیتۆر، واتە ناونیشانی سەرەوەی فۆرمەکەمان بە ناوی کاکولەیتەر کردووە. پاشان ئەچینە سەر جۆرەکەی تایپ. لەسەر تایپەکەیدا ئێمە ئەتلەتیک هەڵبژێرین. ئەمە چیە؟ کە ئێمە بتوانین ماکسیمایز و مینیمایز و شەتداونەکەی پیشان بداتن. ئێمە تەنها دوو کردارمان ئەوێتن، ئەتلەتیک. پاشان ئەچینە سەر ریزەبڵ. ئەمە لابین ئەم سەهمە چێک بۆکسە لابین بۆ ئەوەی کە هەرچی بەتنە، واتە هەرچی دوکمەیە لە ناوەڕاستی فیلدەکە بێتن، واتە لە ناوەڕاست بێتن. پاشان دەتوانین سایزەکەی بگۆڕین بە پێی جۆری خۆمان کە بمانەوێت. بە ئارەزوی خۆمان ئەتوانین سایزەکەی بگۆڕین. لە کوێندەر لە لۆکیشن کە دوو جۆر نرخمان پێ ئەداتن، کە یەکیان ئێکس و وایە. ئەمە لۆکیشنە. لە لۆکیشن ئەگەر دابگرین، لێرەدا دوو نرخمان پێ ئەداتن. لێرەدا ئەتوانین نرخەکی بۆ دابنین 500 یاخود 522 بعد 222 220. هەر نرخێک بێت، من تەنها سایزی ئەم فۆرمەم چا کردووە. ئەگەر بچم ڕانی بکەم، وەکو دەبینن ئەمە تەنها کلۆزەکەمان داناوە کە ئەتلەتیکە. لێرەشدا لەسەر و فیلدەکەش کاکولەیتۆر تۆمار کراوە و هەروەها سایزی فۆرمەکەشمان بە بچووکی داناوە. من ئێستاکە چەند تێکست فیلدێک دێنم و هەروەها پێویستم بە چەند بەتنێک و یەک فیلدە. لێرەدا تێکست فیلدێک ئەهێنم، قەبارەکەی دیاریەکەم وەک چۆن لە حاسیبەکان هەیە. پاشان ئیدت تێکست، ئەم تێکستەی ناوی ئەسرمەوە. پاشان ئەچمە سەر چێنج ڤاریبڵ نەیم، واتە ناوی فیلدەکە ئەگۆڕم.
ئەیکەین بە TX1. ئەمە ناوی کۆد نووسینەکەیە کە بە ئاسانترین شێوە بتوانم کۆدەکە بنووسم. TX1. باشان ئەچمە سەر فۆنت سایز کە قەبارەی نووسینەکەمان گەورە بی. تۆ بە ئارەزوی خۆت ئەتوانی قەبارەکەی دیاری بکەیت. من ئێستا کە قەبارەکەم گەورە کرد. پاشان ئەچمە سەر بەتن ئەهێنم، واتە دوکمە. چەند دوکمەیەک ئەهێنم. کە ژمارەکانی تێدا داخل بکەم. بەم شێوەیە لێرەدا ئەیکەم بە ژمارە 1، ئەیکەم بە ژمارە 2، ئەیکەم بە ژمارە 3، ئەیکەم بە ژمارە 4. وەکو حاسیبەکە کە دیارە ئەتوانم بە شێوەی حاسیبەکە دروست بکەم. بۆ نمونە لێرەدا 3 ژمارە هەیە، پاشان کۆکەم 1 و 2 و 3. پاشان کۆ کردم، گشت ژمارەکان بەم شێوەیە دەکەین. لەبەر ئەوەی کە کاتی ڤیدیۆکەم زۆر درێژە نەخکێشێت، بۆیە من دیزاینەکەم کردووە سەرەتا ئەمە بەم شێوەیە. پاشان ئەتوانیت لێرەدا دیزاینی باتنەکان، دوکمەکان بە شێوازێکی پێشکەوتوو دابنێت. بۆ نمونە باکگراوند، لێرەدا باکگراوندی فیلدەکەمان بۆ نمونە هەر باکگراوندێک بێت دەتوانیت دابنێت. بۆ نمونە بە پەنبە دابنێت یاخود هەر ڕەنگێک بێتە. ئەگەر تۆ ڕەنی بکەیت، لێرەدا ئەبینیت دیزاینەکەی بە پەنبە دەرچووە، واتە تێکستەکانمان گشتیان بە پەنبە دەرچووە. من ئەمەوێت بە دیزاینێکی پێشکەوتووانە دروستی بکەم. تۆ بە ئارەزوی خۆت دەتوانی حاسیبەکە دیزاین بکەیت. بۆ نمونە ئەم ڕەنگە یاخود ئەم ڕەنگە دابنێت. باشان ئەتوانیت فۆنت گراوند دابنێت، واتە ڕەنگەکەی باکگراوندی ژمارەکان. ئەگەر ببینیت ڕەنگەکانیان بۆتە شین، و هەروە ئەتوانیت بە ئارەزی خۆت ڕەنگەکانی تری چاک بکەیت. هەروەها ئەکشنێکی بۆ دابنێت. تۆ بە ئارەزی خۆت دەتوانی دەستکاری بکەیت. من پێش ئەوەی کە بچمە سەر کۆدەکان، من کۆدەکەم لەسەر نۆتپادێک نووسیوە. ئەمە کۆدەکانە. پاشان ئەم کۆدە لەناو تیلیگرامەکە دامناوە، ئەتوانن بەدەستی بێنن. سەرەتا پێش ئەوەی من دەست بە نووسینی کۆدەکان بکەم لە ناوی، ئەبێت دوو ئیمپۆرت بکەم، واتە ئیمپۆرتی داخل بکەم. یەکیان ئیمپۆرتەکەمان بە دەبڵ بێت، کە دوو ڤاریبڵ کە بۆ کۆکردنەوەی دوو ژمارەیە، یاخود کەمکردنەوە، یاخود جاران، یاخود دابەش. پاشان ئەم چارە ئۆپەڕێشنەکان ئەنجام ئەداتن، واتە کرداری حاسیبەکەمان ئەنجام ئەداتن. ئەمە کۆدی سەرەتایە کە لە ئیمپۆرتی جاڤاکە ئەنووسرێت. پاشان ژمارەمان هەیە. چۆن بتوانین کۆدەکانی ژمارە داخل بکەین؟ واتە 1 هەتاوەکو 9 0 وە لەگەڵ ڕەشکردنەوە.
چون کودکی انوسرد کودکی بمشوی تکست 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 او تکستی که ما لتکست فیلد کمان نوسیوا هر نوع نوسی من بید پاشان سلکت تکست پاشان نوع تکست کمان یه تکست و پاشان جمعه که لیرده هر جمعه بنوسید او جمعه نو تکست فیلد کمان پشان دادن و تا هر جمعه بنوسید جمعه یک دو سه چوار پینج بو سیکش هیچ جمعه نوسید راستو خو پاکی کاتو اصرتو بو کودی کو کرنو کم کرنو جارانو دابش بمشه ویه نم یک و تا لیر ام نم یکی که لسر و ایمپورت کما داخل کردوا پاشن دبل پارس دبل تکس کالکا داد گیت تکس لیر دن نم یکی و تما ایمپورت کیا با دبل با داخل کن بوی که پوینت کنیش بخوینه دوا پاشن نوی تکس فیلد کمان تکس فیلد کمان سه تکست و تا سه تکست اپریشن که ایما با چار تومار ما کدوا کرداره که انوسی کرداری چارش یک کوتیش نه کو کم جاران دابش لیرده اتوانید بیکی کم پاشن ل کماندی یکسانه که و تا لدکمه یکسانه که سویچو کیس بکردینید کرداری سویچ و بریک بکردینی لتیکس فیلدی نم دو ایمپورت من کر بو دبل پارس دبل نوی تیکس تکا سویچ اپریشن باشن به همه شو بو کو کرنوا اتین به همه شو کوپی اکین بو کم کرنواش انوسی لیر دا اما بو چی کراوا که تکی ما ل حاسبه کمان صفر پشان بداتن اما دتوانید ننوسید یا خود دتوانید صفر کمان پشان بده واته دو صفری دوای خوی پشان بده اگر بکنه صفر اما کامل بیت صفر اما بو کم بو کو جاران دابش پاشان اتین سر حاسبه کمان لیرده دبل کلیک لسر کودکان دکه بون منه کودی رقم یک لیرده کودی رقم یک من ده چم کودکا کوپی دکم کودی رقم یک ام کودا کوپی اکم پاشن لناو کودی رقم یک انوسم ام سفره اکاما به جمعه یک لیره دا ایرور مایده چون که نوی کودکه من به نوی کتر داخل کرده واته نوی تکست دکه به نوی کتر من داخل کرده tx1 tx1 یست دا که اگه ببینین لیره هیچ ایراری که پی ندارمین اتین با کودکانی جمعه دو سه حتا وکو سی اکا تو مارکه بمشه وی تنها جمعه کن اگاری اکن با دو لیرج دا اکن با سه هر جمعه بنوسید او جمعه پشان داتن پشان با چوار حتا وکو نو من کودکم تا وکو سفر نوسی لیر دا کودی فریزش انوسین لیر دا به همان شوا اکین با فریزه واتا واوکا لسه کیبورد با کودی سیش تنها بمشه ویا با کودی سی هیچ جمعه ایک ننوسی اگر جمعه بنوسی جمعه که داخل که اگر هیچ ننوسی واتا ایسره تا
بم شێوێ ئەمە نو کۆدەکەمان نووسی ئەگەر بێت و ڕەنی بکەین لێرەدا ژمارە 1 2 3 4 5 0 پاریزە سیەکەش ئەبێت بیسڕێتەوە بەڵام ڕەنگە کۆدەکەمان کێشەی هەبوو بێت لێرەدا ئەمانە هەموو بە کاملی ئەسڕینەوە لە ناو یەکسانەکە بۆ کۆدی یەکسانە ئەم کۆدە ئەبێت تەنها دەبڵ کۆتیشنەکە بمێنێتن پاشان ئەچین ڕەنی ئەکەینەوە لێرەدا هەر ژمارەیەک بنووسین ڕاستەوخۆ ئەیسڕێتەوە ئەمە لە کۆدی یەکسانە بوو ئێمە هێشتا کۆدی کۆکەم و جاران دابەشمان نەکردووە بۆ مەبەستەش ئەچین سەر دەبڵ کلیکی لەسەر کۆدی کۆکردنەوە ئەکەین پێش ئەوەی کە من کۆدەکە بنووسم ئەبێت ئیمپۆرتی جاڤاکە بکەم لەسەرەوە ئیمپۆرتی دەکەین لێرە لەم بەشە ئەگەر ببینن پەبلیک کاکولەیتۆر ئین کۆمپینیکیشن پاشان لێرە ئیمپۆرتم کرد ئەم ئیمپۆرتە هەروەکو لە کۆدەکە هەیە لێرەدا ئیمپۆرت ئۆپەرەیشن لەگەڵ نەم یەک و نەم دوو من تەنها کۆدەکەم بە کورتی نووسیوە ئۆ پی واتە ئۆپەرەیشن ئێن یەک و ئێن دووش بە هەمان شێوە باشە ئەچمە سەر کۆدی کۆکردنەوە دەبڵ کلیکی لەسەر ئەکەم ئەچم کۆدی کۆکردنەوە و کەمکردنەوە و جاران و دابەش کۆپی ئەکەم ڕاستەوخۆ لەناو کۆکردنەوە ئەنووسم ئەمان لە کۆدی کۆکردنەوە پاشان ئەچینە سەر کەمکردنەوە تەنها کۆکردنەوەکە ئەکەین بە کەمکردنەوە بۆ جاران و دابەشیش بە هەمان شێوە ئەمە ئەکەین بە جاران من ئێستاکە کۆدەکانم نووسیوە کۆکردنەوە کەمکردنەوە جاران ئەمە دابەش ئێستاکە پێویستمان بە بەتنێکە واتە دوکمەیەکە پێویستمان بە یەکسانەیە لێرەدا یەکسانێک ئەکەین بەم شێوەیە ئەمە بۆ کۆدی یەکسانە ئەچینە سەر فۆنت سایزەکەی تۆزێک جوان دەکەین ڕەنگەکانی ئەگۆڕین بە سۆر بێ دوکمەکەشی بە زەربێ ئەمە لە یەکسانە سایزەکەشی قەڵە و بۆڵبی بەم شێوەیە من ئەگەر ڕەنی بکەم
بم شوية درتيتن يك كو دو يكسانا شوك من كودي يكسانا بداخل نكردوا انجام كم بيشان نعداتن تنها كو كرنو كانو كب كرنو كان بيشان نعداتن اما لا كو كرنو كم كرنو استا اتين كودي يكسانش كوبي اكين دبل كليكي لسر اكينو لسر كودي يكسانش بمشي ويا تومار يكين اما لكودي يكسانا اگر بیتو ایمان رانی بکن لیره دا دو کو دو بکن راستو خو جمعره کما بچوار پشان داتن اگر ام دو سفره ببینین ام دو سفره هی پوینت اکیا کاتک اما اگر ببینین دسا کودکا ام دو سفره ای ام دو ایفا ام دو ایفا واتا دو سفره که اگر لای ببین اگر لای ببین ام دو سفره نامیدتن امش لدرس کنی حاسبه هیوادارم سوتان لیور گید بیت لایک و کومنت و سبسکرایبی کانالکه من بکن لیوتیوب دا هر رخنو پیشنیارکتان هبو لکومنت دای بینید.